بوکە بارانێکی ما بارەنێمە دلێم شکست ببێناتە نێمە ئەڤژی قەدەرە یان ئەڤژی خەیانەت من لەبەر چاوم خەلکێ دەگەرمتە لکو مایی یار لکو هاتی جبیر کرن وەکە بۆ کل سپین بێخوادی ئەز مامام دنە بزبستان دنیا بێتە وەک چۆڵە بەخچەی شەوێتی کەنگێت و بەگەری دەرمانێ برینن من تو دەزانی چاوا چووی لێز نزانم دناوە خەونەندە دیسە ئەز دنالم ئەسرن چاون من وەک چەمدە هەرێکن ئەبین وێش لە من هاتن جواندن تو دەزانی چما قەدەر لمەگرت ئەم هەردووە بیندار بوون لێمە نەکاری بێژین بنگێتە مایە وەک سترانەکەکەم ئەز هێوی دکم لە ڕۆژن خۆشن بۆری بیاداویە بێت ئەز نەکارم وەک بەلێن پایزێژی تەز دوورکەتم لێ بیرانینن مە وەک ستر برکان ببریقن بینە وەک شەب بقرەدا ڕۆژێک دن دەست پێ بکە ڕێیاداوی یارێ من خەدە